تنبەک هەمووکو خۆی وەکو شەخص هەمووکو پێگە کۆمەڵایەتەکەی کە میری کوردی ئێزدی بوو کەسایەتیەکی ناوداری گەلەکەمان بوو جێی شانازی هەموو خەڵکی کوردستانە لە خەباتی ڕزگاری نیشتیمانی خەڵکی کوردستان برای ئێزدی و بنەماڵەی میر بەشداریی کاریگەریان هەبووە ئێمە سەرخۆشی لە هەموو ئێزدیان و بنەماڵی میر و هەموو برەماڵی ئێزدیەکان دەکەین و هیوادارین جێگەی میر بە باشی پڕ بکرێتەوە و کوردی ئێزدی یەک و یەکگرتوو بن لە پێناوی بەرژەوەندی میلەتەکەمان.